بە هۆی بەرکەوتنی خوێندکارانی خوێندنگاکان و هەروەها دەوامی فەرمانگاکان. ئەم بەرکەوتنانەی کە ڕوویا زایدەن پرسەکان، زایدەن ئاهەنگ و تێکەڵاوبوونەکان، ئەم بەرکەوتنانە واکات کە ئەگەر کەیسێک هەبێت دەمانکا بە چەند کەیسێک، واکات کە بە خێرایی ڤایرۆسەکە بڵاو بێتەوە لە ناو هاوڵاتیانە و ئەو کەسانێکی کە با بڵێین خۆپارێزی ناکەن بە ئاسانیان بڵێن تا ئێستا هێشتا ژەمە ڤاکسینەکانیان وەرنەگرتووە، ئەگەری تووشبوونی خێراتریان هەیە وەک لەو کەسانەی کە وەرگرتنی ڤاکسینەکانیان کردوتە ئەوەی کە ئەولەویەتی شەغانیان. دەتوانم بڵێم ڕێژەی ئەو هاوڵاتیانەی کە لەم بەتایبەتی لەم چەند ڕۆژەیە سەردانیان کردووە، من لە ئێمە جاران 200 بۆ 250 هاوڵاتی، بەڵام ئێستا ڕێژەکە بەرز بۆتوانێ بۆ بە 400 بۆ 450 هاوڵاتی سەردانی ئەم کلینکان کردن لە 8ی بەیانی تا 6ی ئێوارە.